لالبجا بازاری کی تایبات بوخس نروی ایشی دستو چنین و برمی خومالی کرایوا آمانج لکرنوی بازارکا خسنروی برمی دستی و چنینی خانمانا با زیاتر پرپیدانی تواناکانیان لسنورکدا هاوکات گرنگیدانا ببرمی نوخوی و گشدان بتوانای بارمندان خست باسی که زور گرینگ لوی بر همه دستی کانی خو من گرینگ تا گرینگی پی بدری هشتا کم چون که یک تکالیف یک من کم لسر اخا دوش مصروفات یک من بو دابین اکا که بتوان لشون اکتر پی بسی کانی پی دابین کن یعنی زور گرینگ حکومت با گرینگی توا بابن بوارو اکر آستانی بکا بو خان من بتوانن توانا کنن وگر خان بو بدستیانانی بجیوی جیانیان بینای بازارەکە لەلایەن سەرۆکایەتی شارەوانی هەڵەبجەوە دابین کراوە بۆ ماوەی ساڵێک بێ بەرامبەر خانمان دەتوانن بەرەمە دەستیەکانیان لەو بازارەدا بخەنە ڕوو پێشتر ئەنجومەنی خانمانی هەڵەبجا لە ڕێگەی پرۆژە و دواتر کردنەوەی پێشەنگا پەرەی بە تواناکانی خانمان و ئافرەتان دەدا و بەرەمەکانیان نمایش دەکرد شونه که استیا و ساین چند دکانی که سرکاتی شهروانیه بلان بوم اوی چوار ساله چند روشونی یسایی من گرتو تبر ندره و با حولاتی ورین اگر بوی منش پیم باش بوم اوی سال یک بشوی که کاتی بیاننی دیاره و خانمانر زور بیان در چوی پیمانگا و زنکو پیمانگا و زنکو کنن بوی حسن لسر پی خوانو او کالانی دروسی انکن که وگی اصف خوتن این بینن لسر جنبوار کنه بوی بتوانن هم بو بجیوی خوانو هم بو ایشی دستانم رو بازارک هزارها افراد من هیا که لباری دست رنگینی خوردن اما نه ایشی باشیان هیا بای بتوانی پره بتوانه کنیان بدون بردوان بن بتوان خدمت بخویان با بجیوی خویان با غلاطه کشیم کن هیوا دارم همو خانمی که لما لویا اگر بیا طاقتا اگر دست رنگینی که هیا بیا لناو بازار کمانا لبازار خانمان که همو روژ آماده بی انشاءالله بیانی حتی اواره کراوی لروی او خلقو کردنەوەی بازارەکە ڕێگەیەکی شابۆ بە دەستخستنی داهات لامان کاتیشدا گرنگی زیاتر دەدرێت بە بەرەمی ناوخۆیی وێڕای ئەوەش هانی دەرچوانی زانکۆ و پەیمانگاش دەدرێت بۆ ئەوەی لە ڕێگەی بەهرەیەکەوە چاوەڕوانی دەستی حکومەت نەبن چونکە بەشێکی زۆری بارەمەندانی بازارەکە لە دەرچوانی زانکۆ پێکدێن کە بەرەم و ئیشە دەستیەکانیان لەوێ ساغ دەکەنەوە سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە